ئەچینە لای تەوەری دووەممان کە باس لە فێربوونی زمانی دووهەم دەکەین بە چەند تەکنیکێکی جیاواز. ئێمە کاتێک کە دێینە سەر باسی زمان، زمان گرنگترین وەسیلەیە بۆ پەیوەندیکردن لەگەڵ کەسانی دەوروبەرمان و هەروەها هەرچەند کە ئێمە زمانی زیاتر بناسین هەمیشە مرۆڤێکی نوێین لەبەرئەوەی زمان شوناسی مرۆڤە، کلتوری مرۆڤە، بۆی ئاشنا بین بە مرۆڤایەتی و بەم جیهانە پێویستە جگە لەوەی کە زمانی دایکە و زمانی دووهەم و سێهەمیش بزانین. لەوانەیە لە ئێستادا فێربوونی زمان تا حەدێک زیاتر ئاسانتر بێت وەک لە جاران، لەبەرئەوەی کە ئێستا ئەتوانین بە شێواز و تەکنیکی نوێ ئێمە زمان فێر ببین، هەندێک جار لە ڕێگەی سۆشیال میدیاوە بێت یاخود تەکنەلۆژیا بێت، ئێمە ئەمانەوێ ئەمڕۆ زانیاری زیاتر لەسەر فێربوونی تەکنیکی تازە بکەین بۆ فێربوونی زمانی دووهەم و سێیەم بە میوانداری زۆر بەڕێز مامۆستا ڕێکان ئیسماعیل مامۆستا مامۆستای ڕاهێنەری زمانی ئینگلیزی مامۆستا سڵاوە لێ بێت و بەخێر سڵاو بێیت. لێ بێ و بەیانیتان بەیانی باش باش مامۆستا بەخێر بێیت سپاستانەکەم سپاس بۆ ئامادەبوونت. بەیانی بینەرانی کەناڵ زۆر کەناڵی سپاس. کوردسات باش هیوادارم هەموو لایەک باش و لەش ساغ بن سپاس بۆ ئەم دەرفەتە سپاس. ان شاء اللە باسی بابەتێکی گرنگ ئەکەین کە پێداویستیەکی سەرەکی ڕۆژانەیە و لە ئێستایا بۆتە پێداویستی هەموو زۆر تەمەن و باشە ڕاستە. با من توێژێک. یەکەم پرسیار لێوە دەست پێ بکەم فێربوونی زمانی دووهەم و سێهەم تا چەند گرنگی خۆی هەیە جگە لە زمانی دایک ئێمە هەمیشە ئەڵێین زمانی دایک زمانێکە کە بێ هەر هەموومان بیزانین بەڵام لەگەڵ زمانی دایک لە دواییدا پێویستە زمانی دووهەم و سێهەم بزانین. بێگومان گرنگە، لە ئینگلیزیا قسەیەک هەیە ئەڵێت هەر زمانێک بزانیت بە تایبەتی ئەگەر زمانێکی جیهانی بێ تۆ لە هەر شوێنێک بیت لە ماڵی خۆتیت بە مانای ئەوەی کە من بۆ نموونە ئەگەر ئینگلیزی بزانم یان عەرەبی بزانم لە هەر وڵاتێک بم وەکو وایە ئەو وڵاتە وڵاتی خۆم بێت شوێنی خۆم بێت چونکە ئەتوانم لە کۆتاییا گفتوگۆ بکەم یعنی قسە بکەم لەگەڵ ئەو کەسانی کە لەو شوێنەیان گفتوگۆیان لەگەڵا بکەم لە کۆتاییا لێیان تێبگەم و هەر quote ێکی تریشتان پێڵم لەسەر ئەوە learn a language and you will avoid a war زمانێک فێر بە و کۆتایی بە شەڕ بهێنە. گرنگی زمان ئەونە زۆرە ناتوانم لە خاڵێک و لە دوو خاڵا کۆی بکەمەوە. لە کۆنا زۆر کات چەند شەڕێک هەبووە، چەند کێشەیەک هەبووە لە بەینی وڵاتەکانە تاکە هۆکار کە نەبۆتە هۆی کە ئەم دوو وڵاتە یان ئەم دوو شوێنە ڕێ بکەون ئەوە بووە لە زمانی یەکتری تێنەگەیشتوون و ئەونە زمان گرنگە هەموو وڵاتێک هەوڵەیە کە زمانی خۆی بپارێزێ، بیهێڵێتەوە، لەبەرئەوەی مانەوەی زمانێک یاخود فێربوونی هەر زمانێک فێربوونی culture واتە کلتوری ئەو وڵاتەیە، فێربوونی شێوازی ژیانی ئەو وڵاتەیە، فێربوونی شێوازی بەڕێوەبردنی ئەو وڵاتەیە، نەک تەنها فێربوونی زمانێک، نەک تەنها فێربوونی وشە بێت. لەبەرئەوە بەڕای من فێربوونی زمان ئیتر جگە لە زمانی دایک چەند زمانی تر بێت ئەونە کەسایەتی تر بە تۆ ئەبەخشێت ئەونە گرنگە بەڕاستی. ڕاستە زۆر باشە. بێینە سەر ئەوەی کە زمانی دایکەوە گرنگی و تایبەتمەندیە چونکە پەیوەستە بە کەلتوری داب و نەریتی بێگومان. خۆتەوە. هەوڵدان بۆ فێربوونی زمانی دووەم ئەیە هەموو زۆر جار پێمان پرسیار ئەکرێ ئەڵێین زمانی دووەم ئێمە لە مناڵیەوە فێر نەبووین ئیتر فێر نابین یانی خۆمان ئەوەستێنین لە شوێنێکا لە چ تەمەنێکەوە باشە کە هەوڵ بدرێت زمانی دووەم فێر بێ، زمانی سێیەم فێر بێ؟ هەندێک کەس هەیە تاقە تواناکەی لەوە زیاترە کە وەرگرێکی باشە زوو ئەچێتە ناو زمانەکانەوە. ڕاستە زۆر کەس هەیە فێربوونی زمانی دووەم جگە لە زمانی دایکیشی بە مەحاڵ ئەزانێت. بەڵێ. من تەنها یەک نموونە بۆ بینەران ئەهێنمەوە کە زمان بە تایبەتی فێربوونی زمانی دووەم و سێیەم و دواتریش ئەونە ئاسانە کە کەسێک هەیە خەڵکی وڵاتی جەزائیرە 59 زمانی جیهانی ئەزانێت ئەگەر ئەم کەسە 59 زمان فێر بووبێت تۆ هەر ئەتوانی زمانێک فێر بی و بە تایبەتریش لە ئێستایا لەم کاتەیا لەبەرئەوەی بە بەردەوام ئێمە بەهۆی سۆشیال میدیاوە بەهۆی ئینتەرنێتەوە پەیوەندیمان لەگەڵ وڵاتانی دەرەوە هەیە، پەیوەندیمان لەگەڵ کەسانی دەرەوەیە، بەریەککەوتنمان هەیە، فێربوونی زمانی دووەم زۆر زۆر گرنگە و بەڕاستی ئەگەر ئەو کەسەی زمانی دووەم نەزانێت دایمە وا هەستەکات لە جیهان دابڕاوە، هەستەکات هەر لەناو کۆمەڵگای خۆشی دابڕاوە، سەیرەکات لەگەڵ ڕەفیقەکانی قسە ئەکات کۆمەڵێک وشە بەکارێن ئەوان ئەم لێی تێناگا هەست بە نەقسێک ئەکات لەو حاڵەتە. لەبەرئەوە بەڕای من فێربوونی زمانی دووەم لە ئێستایا گرنگترین شتە کە هەر کەسێک ئەبێت دەست پێ بکات وەکو پرسیارەکەی بەڕێزیشت وەکو تەمەن ئەونەی کە توێژینەوە کرابێت تەمەنێکی دیاریکراو نییە بۆ فێربوونی زمان بەڵام هەموو کات تا زووتر دەست پێ بکەی باشترە تا لە تەمەنێکی کەمتر کە کۆمەڵێک بەرپرسیارەتیت نییە کۆمەڵێک شتەیە کە تۆ بیری لێ ناکەیتەوە زووتر دەست پێ بکەی باشترە و بەتایبەتریش تەمەنی مناڵی باشترین تەمەنە بۆ فێربوونی زمانی دووەم. زۆر باشە مامۆستا ڕێکان ئەتوانین بڵێین لە ئێستا فێربوونی زمانی دووهەم و سێم تا ئاستێک ئاسانترە لەوانەیە جاران ئەو کۆرسانەی کە هەبووە لە دەرەوە هەندێ جار هەندێ پاساومان هەبوو بێ لەوەی کە بڵێین کاتمان نییە بچین کاتەکەی بۆ ئێمە گونجاو نییە بەڵام ئێستا لە ڕێگەی ئۆنلاینەوە لەوانەیە ئێمە بتوانین ئەو کۆرسانە لە ماڵەوە وەری بگرین کە ئەمەش کارئاسانییەکی زیاتر کردووە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت فێری زمانی دووهەم و سێیەم ببن. ئەتوانین بڵێین لە ئێستادا ئەگەر کەسێک مەبەستی بێت فێری زمانی دووهەم و سێهەم ببێت هەتا ئاستێک ئاسانتر بێت و دۆخەکە گونجاوتر بێت؟ لە ئێستایا فێربوونی زمان ئەونە ئاسان بووە هەر کەسێک بڵێ ناتوانم فێربم یان ڕێگەیەک نییە فێربم بەڕای من تەنها بیانوو هێنانەوەیە. زۆر کات ئێمە خۆمان شتێک نامانەوێ بیکەین یان نامانەوێ فێری بین بۆ خۆمانی ئەشەرعێنین ها بیانوو بە خۆمان نێینەوە قورسی ئەکەین ڕێگە چارەیەک نادۆزینەوە بۆی فێربین بڕواکە لەم لەم کاتەیە هەر کەسێک تەنها موبایلێکی هەبێت لە ماڵەوە ئەتوانێت لە ڕێگەی ئەو موبایلەوە فێری زمان بێت ئەگەر مەبەستی بێت چونکە ڕێگەی فێربوون زۆر زۆرە هەر یوتیوب ئەتوانم بڵێم باشترین مامۆستایە بۆ فێربوونی زمان ئەگەر بچیتە ناو یوتوب بە دەیان بە سەدان بابەتی فێرکاری هەیە لەسەر فێربوونی زمان لە ڕێگەی social media وە ئەو page انەی کە ئەو کەسە لایکی کردووە ڕۆژانە متابعەی ئەکات ئەمانە هەمووی هۆکارن بۆ فێربوون لە ڕابردووە ئەگەر بیری لێ بکەینەوە بە جدی فێربوونی زمان قورس بووە بۆچی؟ لەبەرئەوەی یەکەم ئینتەرنێت نەبووە بەو شێوەی کە ئێستا بەردەستە، دووەم ئەو مامۆستایانی کە وانەکانیان وتۆتەوە خۆشیان من یانی لۆمەیان ناکەم لەبەرئەوەی خۆشیان سەرچاوەیەکی وایان لەبەر دەستە نەبووە کە بتوانن ئەم خوێندکارانە فێر بکەن هۆکارێک نەبوو بۆ فێربوون ئەگەر بتویستایە کتێبێک پەیا بکەی لەسەر فێربوونی ئینگلیزی ئەبوایە بچیتایە بۆ وڵاتێکی تر من مامۆساکەی خۆم پێویستی بە کتێب کتێبێک بۆ بۆ فێربوونی عەربی لێرەوە هەستاوە ڕۆشتوە لە میسڕ هێناوێتی کە ئێستا ئەم هەموو ئاسانکاریە هەیە بەجدی فێر نەبوونی زمان یان ناتوانم فێر بم بەڕای من تەنها بیانویەکی گەورەیە و هیچی تر. باشە مامۆستا زۆر کات ئێستا بۆ نمونە با لەم پرسیارەوە دەست پێ بکەین زۆر کەس هەیە ئەڵێ دەی تێستا من ئەمەوێت دەست پێ بکەم فێری زمانی دووەم بم ئایا ئەم دەست پێکردنە لە چیەوە دەست پێ بکا بۆ نمونەی من زۆر جاوتومانە نمونەیەکی جوانەیە ئەڵێ گەر تۆ حەزت کرد بخوێنیتەوە مەڕۆ کتێبێکی 400 لاپەڕەی بێنە جارێ نامیلکەیە بێنە دە پانزە لاپەڕە بۆی خوێندنەوە لا خۆشەویست بێ بۆی فێری زمانیش بم ئەبێ سەرەتا چی بکەم بۆ ئەوەی کە شتەکەم لا قورس نەبێ بەرە بەرە بچمە ناو زمانەکەوە قۆناغ بە قۆناغ بڕۆمە ناو قوڵایی و قورسایەکانەوە. ڕاستە من نمونەیەکی بچوکتان بۆ هێنمەوە تقریبا دوو سێ ساڵ پێش ئێستا چووم بۆ gym باشە ڕۆژی یەکەم کۆمەڵێک یاری ئاسانیان بۆ نووسین بەڕاستی زۆر بەلامەوە ئاسان بوو ڕۆژی دووەم چوومەوە ئەو یاریانەم نەکرد هەرچەند نەمەزانی یانی بەڕاستی ئەمە هەڵەیە ئەوە بوو ئەو ڕاهێنەرەی کە لەوێ بوو لێم تووڕە بوو وتی تۆ جارێ سەرەتای نابێ یەکسەر بچیتە ئەم یاریە قورسانە کە بەو شێوەیە ڕێک فێربوونی زمانیش وەکو هەموو پرۆسەکانی تر پێویستی بەوەیە کە تۆ بزانی تۆ لە چ ئاستێکای بەڕاستی تۆ ناکرێ ئاستی یەکیت بچیت سەیری ڤیدیۆیەکی یوتوب بکەی کە ئەم ڤیدیۆیە بۆ کەسێک کەسێکە بێ کە ئینگلیزیەکەی زۆر زۆر باش بێت لەبەرئەوە باشترین چارەسەر وەکو خۆت وتت یەکەم جار بزانم من ئاستی ئینگلیزیەکەم چۆنە و بەپێی ستاندارد لە ئینگلیزیا شەش ئاست هەیە ئاستی یەک تا شەش هەر کەسێک کە دەست بە فێربوونەکە ئەبێ لە ئاستی یەکەوە دەست پێ بکا و کۆمەڵێک تاقیکردنەوەی دیاریکردنی ئاستی زمانمان هەیە وەکو چۆن من یەکەم ڕۆژ چووم ئەو یاری ئاسانانەم کرد تۆش ئەبێت لە چۆن ئەڵێی لە ئاستێکی سەرەتاوە دەست پێ بکەی hello hi what's up my name is ئەم شتانە ئاساییە بەلاتەوە دەست پێ بکە و هەوڵ بە لەو ئاستەی خۆتا ینی step by step بچۆرە پێشەوە بەجدی لە فێربوونی زمانە jump کردن نییە ینی ناکرێ من یەکسەر لە ئاستی یەکەوە بڵێم وەڵا من ئەمێ بچمە ئاستی شەش و فێربوونی زمانیش پڕۆسەیە یانی کاتی ئەوێ چۆن کەسێک ئەچێت بۆ یاری لەشجوانی ماوەیەکی باشی پێویستە کاتێکی باش پێویستە بۆی کە هەست بەو فەرقە بکات تەحەمولێکی باش تەحەمولێکی باش پێویستە بەردەوامیەکی باشی پێویستە فێربوونی زمانیش هەمان پڕۆسەیە دەستپێکردن حەز و بەردەوامیش بە جدی بەردەوامی زۆر زۆر گرنگە لە فێربوونی زمانە. لەوانەیە مە زۆر کەسیشمان هەبێ ئەمانەی تیابێ هەم دەست پێکردن هەم حەزەکەم هەوڵیشی بۆ ئەیات بەڵام زۆر کەسمان هەیە ئەڵێ من ئینگلیزیەکەشم زۆر باشە یان هەر زمانێکی دیکە بێ بەڵام ناتوانم پێی یانی ئاخاوتنی پێ بکەم لەناو لەگەڵ چواردەورەکەما هەندێ ڕاستە. جار لەوانەیە ئەمە شەرمێک بێت هەندێ جار لەوانەیە ترسێک بێت لەوەی کە بڵێ ئەگەر من هەڵە بکەم کەواتە ئەم هەڵەیەم بڵاوە بێتەوە ئەڵێ نا زمانەکە نازانێت و هەڵەش ئەکات کەواتە تا چەند گرنگە ئێمە کاتێک کە فێری زمانێکی دیکە ئەبین با لە سەرەتا هەڵەش بکەین لە کاتی قسەکردنا بەڵام کۆڵ نەیەین. هەڵەکردن زۆر زۆر ئاساییە من خۆم یەکێکم لەو کەسانەی کاتێک لەگەڵ خوێندکارێکما بە ئینگلیزی قسە ئەکەم هەوڵێم هەتا بتوانم وا لەو خوێندکارە بکەم هەست بە ها مورتاحییەک بکا لە قسەکردنا نەزانێت ئەگەر هەڵەیەکی کرد مامۆستا ڕێکان بە نەوعێک ئەیشکێنێ یان گاڵتەی پێ ئەکا جاری وایە پێش ئەکەنم بەس ئەوان ئەزانن من بە چ مەبەستێک پێ ئەکەنم لە ئینگلیزیا بابەتێک هەیە ئەڵێ مناڵێک بۆ ئەوەی دەست بە ڕۆشتن بکات لە سەرەتای تەمەنی، هەموو ڕۆژێک 138 جار ئەکەوێ بە زەوییا، بەڵام هەرگیز ڕۆشتنی بە مەحاڵ نازانێ، ڕۆژێکیشی ئەتوانێ بڕوات و هەستێتە سەر پێ. بەڕاستی فێربوونی زمانیش بە هەمان پڕۆسە. هەڵەکردن زۆر زۆر ئاساییە و هەتا هەڵە نەکەیت، ئەم قسەیە لە من وەربگرن، هەتا هەڵە نەکەی فێری زمان نابی. ئەو شتەی کە فێری ئەبی بەکاری بێنە. هەوڵبە چەند جارێک دووبارەی بکەرەوە با هەڵە بکەی با کەسێک بۆ ڕاست کاتەوە مامۆساکەت ڕەفیقەکەت ئینگلیزێک هەر کەسێک با دە جار بۆت ڕاست کاتەوە تۆ واز لە پرۆسەکە بێنە تۆ ئامانجێک تێ ئامانجەکە و قسەکردنە بە ئینگلیزی ئیتر پرۆسەکە چەند قورس بێ گاڵتەکردنی تیا بێت پێکەنینی تیا بێت زۆر زۆر ئاساییە ئەگەر دیقەت بن مناڵ لەناو کڵاسە کاتێک کە یەکێکیان هەڵە ئەکەن هەموویان پێیەکەن بەس ئایا ئەم مناڵە ئەڵێ مادەم ئەمانە بە من پێکەنین تەواو ئیتر من قسە ناکەم نە بەڵکو زیاتریش قسە ئەکات لەبەرئەوە ئەبێت هەڵە بکەین و هەڵەکردنەکانمان ببێتە هۆی فێربوونمان نەک وەستاندنمان و وازهێنانمان. ڕاستە زۆر کات کە تۆ لە کەلتوری خۆت دەچیتە ناو کەلتورێکی تر لەوانەیە زووتر ئاسانتر بێ بۆی کە فێری زمانی ناو ئەو میللەتەی کە بیت یانی زۆر جار ئێستا ئێمە زۆرمان کە کۆچمان کردووبێ یان سەردانی وڵاتێکی دراوسێمان کردبێ کە لەگەڵیانە تێکەڵە بی ئەڵێ وەکو شتێک ئەڵێ ئاوێنێتە زمان یعنی قسە بکەی لەگەڵیانە بەڵام ئەوان شێوازێکیان هەیە کە ڕێز زۆر لە بەرامبەر ئەگرن یعنی بۆ نمونە تۆ حەزەکەی دە دەقە قسەی بۆ بکە لەو دە دەقەیە لەوانەیە دەقەیەک دوو دەقە قسەکانت ڕاست نەبێت بەڵام ئەو گوێ لە تۆ ئەگرێت گوێ لێت دەگرێت بێ ئەوەی هیچ خۆی تێک بات بێ ئەوەی ئیماعی بگۆڕێت حرەکەیەکی جیاواز بکات وا لە تۆ کام متمانە و لا دروست ئەکات یعنی دوایەکەش کە تەواو بی پێتەڵێ ئەمە و ئەمە و غەمە و غەڵەتە بۆی کە بۆ جاری داهاتوو تووشی ئەمە من بەڕاستی خۆم بەرکەوتنم هەبوو لەگەڵەوە بە تایبەتی لە وڵاتی ئەڵمانیای کە زۆر ڕێز لە زمانەکەی خۆیان ئەگرن و ئەو کەسانەشی ئەیانەوێ فێربن زۆر دڵیان خۆشە چکان بە کەلتوری خۆیان ێزانن تا چەند گرنگە ئێمە هەمیشە بۆستین لەسەر ئەو کەسانەی کە ئەیانەوێت زمانەکە بێتە دەرەوە و نایەتە دەرەوە و لەو بەینایە وەستاون وازی لێ بێنێ یاخود هەوڵی لەگەڵا بە هاندەرێکی باش بێ بە تایبەتی ئێوەی مامۆستا کە هەوڵیان لەگەڵەیە. خۆی زمان هۆکارێکە بۆ تێگەیشتن لە یەکتری بەڕاستی شتێک نییە من بڵێم مادەم من ئینگلیزی ئەزانم تەواو ئیتر من هەموو شتێکم من خۆم بە شتە زانم لەبەرئەوەی من ئینگلیزی ئەزانم نەخێر من ئینگلیزی ئەزانم بۆی گفتوگۆی پێ بکەم بۆی بتوانم لەگەڵ بەرامبەرا بۆچوونی خۆمی پێ بگۆڕمەوە بۆیە ئەم قسەیە زۆر زۆر ئەکرێت زمان تەنها هۆکارێکە بۆ لێک تێگەیشتن لە بینی مرۆڤەکانە ڕەنگە لە کۆنا وەختی خۆی ئەونە زمانیش بەو شێوەیە پێشکەوتوو نەبوو بێ و ڕەنگە زۆر کات تێگەیشتن لە بینی مرۆڤەکانە تەنها بە body language بوو بێ بە زمانی جەستە بوو بەڵام هێشتا هەر گفتوگۆ کرا و ئێستاش هەر گفتوگۆ ئەکرێت بۆ ئەوەی ئەم متمانەیە لای بەرامبەر دروست کەیت کە بزانێت تۆ ئەتەوێت لێی تێبگەی نەک دانیشتووی بۆی وەکو ڕەخنەگرێک دەی بزانم کاک سەرکۆ چ هەڵەیەکی کرد خێرا ئەینووسم ئەوە تۆ ئێسە غەڵەت کرد ئێستا ئەینووسم ئەوە تۆ ئەو verb ە غەڵەت کرد ئێستا ئەینووسم با ئەو کەسە بە ئیسراحەتی خۆی قسەکە بکات قسەکەی تەواو کات و هەر ئەگەر سەرێکیشی بۆ لەقێنی سەرێکی بۆ بلەقێنە با بزانێت کە تۆ گوێ لێگرتووە و هەوڵ بە هەتا ئەتوانیت دوای ئەوەی کە ئەو قسەکەی تەواو کات تۆش ڕاوبۆچوونی خۆت دەرببڕە قسەی خۆت بکە ئەگەر مەجالێکی تێکە و پێی بڵێ ئەو شتەت غەڵەتە هەوڵ بە چاکی کە هەوڵ بە ڕاستی کەرەوە زۆر کات منەوە بە دروست نازانم هەندێک مامۆستا کە کەسێک ئەیەوێ قسە بکات بۆ نە کاک سەرکۆ ئەیەوێت لەسەر بابەتێک قسە بکات ئەیەوێت دوو دەقە قسە بکات یەکسەر دە سانیە قسەی کردووە داماوە قسەکەی پێ بڕن هەر ناشزانێت بیری لە چی کردۆتەوە باسی چی کرد بۆیە ئەو کەسە با قسە بکات و بەڕاستی شەرم زۆر کات لە چیەوە دروست ئەبێت لەوەی کە تۆ نازانی بەرامبەرەکە و چۆن بیر لە تۆ ئەکاتەوە چۆن تۆ هەڵەسەنگێنێ متمانەکەی بەو ڕادەیە دروست نەبووە لای کە بزانێت کە تۆ گاڵتەی پێ ئەکەی گاڵتەی پێ ناکەی گوێی لێگری لێی تێگەی لێی تێناگەی بۆیە بەڕاستی ئەوەی کە گرنگە ئەوەیە تەنها هەوڵبە لە بەرامبەر تێبگە دامەنیشە وەکو ڕەخنەگرێک ڕەخنەی لێ بگری، لێی تێبگە و قسەی لەگەڵا بکە. زۆر باشە. زمانی دایک جیاوازەکەی لەگەڵ زمانی دووهەم و سێهەم لەوانەیە ئەوە بێت کاتێک کە فێری زمانی دایک ئەبین تۆزێ لە بیرچوونەوەی لەوەچە قورستر بێت بەڵام زمانی دووهەم و سێیەم ئەگەر ڕاهێنانی لەسەر نەکەین و بەردەوام نەبین لەوانەیە ئەگەر بیریشمان نەچێتەوە نەتوانین وەکو یەکەم جار کە فێری بووین بەکاری بهێنین کەواتە update کردن نوێبوونەوە لەو زمانەی کە ئێمە فێری ئەبین تا چەند گرنگە؟ ئەگەر ببی بە پڕۆفیسۆریش لە ئینگلیزییە یان لە هەر زمانێکی ترا کە زمانی دووەمتە بەڕاستی بەردەوام نەبیت نەک لەو ئاستەی خۆت نامێنیتەوە یەیتە دواوە یەیتەوە بەرەو ئاستە سەرەتاکان زۆر کەس هەبووە حەتا دەرچووی بەشە ئینگلیزیەکان بووە کە ئیتر چوار ساڵ پێنج ساڵ ئینگلیزی خوێندووە ئێستا هاتووە لە دووبارە لە سفرەوە دەست پێ ئەکاتەوە بۆ لەبەرەوەی ماوەیەکی زۆر زۆرە دابڕاوە کەواتە من زۆر کات دەڵێم ئەگەر قەرارت دا فێری زمانێک بیت قەراری ئەوەش بە تا سەر بێت چونکە ناتوانی بە جدی وازی لێ بێنی یانی ناتوانی بوەستی ئێستەش زۆر کات بە خوێندکارەکانم ئەڵێم ئێستەش ئێوە ڕۆژانە سەعاتێک سەعیەکەن دوو سەعات سەعیەکەن من ڕۆژی وایە سێ سەعات چوار سەعات ئەخوێنمەوە سێ سەعات چوار سەعات بڕواتان هەبێ یانی وشەیەک کاتێک بڵاویەکەیتەوە ئەبێت سێ چوار شوێن بگەڕێی ئەمە چیە بۆی وشەکە بە دروستی بگەیەنی هەموو ڕۆژێک بەلایەنی کەمەوە سێ سەعات بۆ چوار سەعات ئەخوێنمەوە لە بوارەکەی خۆما کتێب ئەخوێنمەوە بابەتی ئینگلیزی ئەخوێنمەوە بەدوای شتا ئەگەڕێم search ئەکەم هەر لەسەر ئەو نمونەی بەردەوامیە لە زانکۆ پرۆفیسۆرێکمان هەبوو پرۆفیسۆر بوو لە ئینگلیزیە ماشەڵا زۆر زۆر زیرەک بوو ڕۆژێکیان باسی بابەتی بەردەوامی کرد وتی، ئێوە پێتان وایە من ئێستا هیچ ناکەم، هیچ هەوڵ نایەم لە زمانە؟ وتی، ئێستەش ڕۆژانە ژوورێکی تایبەت بە خۆم هەیە و بەردەوام لەو ژوورەیە من لەسەر بابەتی ئینگلیزی و لەسەر زمان ئەخوێنمەوە. کەواتە ئەگەر دەستت پێ کرد ئەبێ بەردەوام بی، هیچ مەجالێکی تیا نییە، کۆتایی نییە، ئەبێ هەتا ئەو دەقەی کە تۆ ئەتەوێ ئیش بەو زمانە بکەی زەروری بەو زمانە ئەبێ بەردەوام بیت. باشە مامۆستا ئێستا لە نوێترین ئەو ڕێگایانەی کە ئاسانە ڕێگاکان بڵێ ئاسان کرێتەوە بۆی کە بە زووترین یاخود نوێترین ئەو تەکنیکانەی بەکارەهێنرێ بۆ فێربوونی زمان چین کە گیراوەتە بەر؟ لە ئێستایا ئەونەی تێبینیم کردبێ خەڵک زۆر حەزەکات فێری قسەکردن بێت قسەکردنیش چۆن دروست ئەبێت لە کەسێکا لە خۆتەوە ناتوانانی قسە بکەیت زۆر کات نامەم بۆیەت ئەڵێت مامۆسا توانی وام لەکەی بە یەک مانگ وەکو بولبول بە ئینگلیزی قسە بکەم ناتوانم بەڕاستی یان چیت لێ بکەم بە یەک مانگ تۆ بتوانانی بە ئینگلیزی قسە بکەیت بەڵام بەپێی ستاندارد هەر کەسێک شەش مانگ لەسەر یەک بە بەردەوام سەرقاڵ بێت لە فێربوونی زمانێکە و ئەو شەش مانگە بە تەواوەتی تەرخانی کات بۆ فێربوونی ئەو زمانە نەچێت لە یەک کاتا دوو زمان سێ زمان هەوڵی فێربوونی دوو سێ زمان بات ئەو زمانە بۆ ئەو شەش مانگە ئەتوانێت بە ڕادەیەک فێر بێت کە قسەی پێ بکات و تەکنیکەکانیش ئەگۆڕێت. لە کەسێکەوە بۆ کەسێکی تر هەندێک کەس هەیە لە ڕێگەی سەیرکردنی فیلمەوە فێری ئینگلیزی ئەبن من خوێندکارم هەیە هەر لە ڕێگەی سەیرکردنی فیلمەوە ئێستا وەکو ئینگلیزێک بە ئینگلیزی قسە ئەکات هەندێک کەس هەیە لە ڕێگەی بەشداریکردن لە کۆرسەوە زۆربەی کۆرسەکان ئێستا بە شێوەی ئۆنلاین بەردەستن خوێندکارێکی زۆر زۆر سوودیان لێبینیوە چونکە بەڕاستی مامۆسایەک چەند ساڵ ئەزمموی خۆی ئێنێت لە کۆرسێکی سێمانگیە ئەیبەخشێت بەم خوێندکارە وەکو وایە شەش ساڵ تۆ لە فێربوونی خۆت ببەخشی بە کەسێک لە سێ مانگا ئەم کەسە ئەتوانێت بەرەو پێش بچێت بەڵام بە مەرجێ خۆشی هەوڵی تیابا و بیەوێت یەکێک لە ڕێگاکان خوێندکار هەیە لە ڕێگەی گوێگرتن لە گۆرانیەوە فێری ئینگلیزی بووە هەندێک کەس هەیە لە ڕێگەی خوێندنەوەی کورتە چیرۆکەوە وەکو بەڕێزت باست کرد کاتێک ئەچێتە کتێبخانەیەکەوە با یەکسەر نەچێت کام کتێبە بەرگەکەی جوانە ئەوە بکڕێ بزانێت بۆ ئاستی ئینگلیزیەکەی ئەم چ کتێبێک باشە هەموو ئەو کتێبانەی کورتە چیرۆکن لە پشتی کتێبەکەوە level ی ئینگلیزیەکەی لەسەر نووسراوە level ی یەک level ی دوو هەتا شەش بەپێی level ەکەی خۆی هەندێک کەس هەیە تەنها لە ڕێگەی متابعەکردنی social media و page ەکانەوە ئەو page انەی فلم کارتۆن فلم کارتۆن کە زمانێکی زۆر سادەی ئەوەی هەیە بەسیترین شت ئەم ئەنیمەیشنانەی کە ئێستا هەیە ئەکرێ هۆکارێکی باش بێ بۆ فێربوون من خۆم سەرەتا کە دەستم پێکرد لە فیلمەوە دەستم پێکردووە بیرم یەت سێ ڕۆژ سەیری فیلمێکی یەک سەعاتیم کرد هەتا تەواوم کرد سێ ڕۆژم پێچوو بەڵام وام لێ هات لە ماوەی دوو سێ مانگە اعتیادی سەیری فیلم کرد لێشی تێگەیشتم و هیچ مشکلەیەکشم بۆ دروست نابوو لەبەرەوە ڕێگەکانی فێربوونی زمان لە ئێستاە هەمەچەشن و جیاوازن، ئەکرێ ڕێگەیەک بۆ کاک سەرکۆ باش بێ، ئەکرێ ڕێگەیەک بۆ خاتوو پەیوەند باش بێ، ئەکرێ ڕێگەیەک بۆ من باش بێ. مەرج نییە ئەو ڕێگەی من بەکاریەنم بۆ تۆش باش بێ. بەڵام کەسێک و گرنگ بۆ ئەوەیە کەسێک ئەگۆڕێ. مورتاح بی بەو بەڵێ. ڕێگەیە و. حەزیشت بۆی هەبێ. زۆر باشە ئێمە ڕۆژانە کاتێک کە چاو ئەخشێنین بە سۆشیال میدیاکان و بە لاپەڕە تایبەتیەکانی خۆمان چەندین کۆرسی ئۆنلاینی زمانی ئینگلیزی یان هەر زمانێکی دیکە ئەبینین بەڵام تا چەند گرنگە ئەم کۆرسانەش لەژێر فلتەرێکا بێت ئەو کەسانەی کە ئەم کارە ئەکەن کەسانی شارەزا بن لە لە زمانی ئینگلیزیدا لەوانەیە هەنێ جار هەر خۆمان بینیبێتمان هەنێ وشە هەبێت کە دانرابێت ئەو وشەیە مانای تەواوەتی نەیابێت کەواتە تا چەند گرنگە ئەو خولانەش لە ژێر چاودێریا بن نەک لەوەی هەرچ کەسێک کە هەڵسێت و بتوانێت خولێکی ئۆنلاین دابنێت و یاخود فێرکاری زمانی ئینگلیزی بێت. ئەو پرسیارە زۆر زۆر جوانە بەلامەوە بەڕاستی لە ئێستا لە سۆشیال میدیایە بە شێوەیەک لە شێوەکان فلتەرێک نییە بۆ ئەم بابەتانە من خۆم خوێندکارم بینیوە خۆی کۆرسی ئینگلیزی خوێندووە تەقریبەن دوای دوو مانگ لە کۆرسەکە page ێکی داناوە و دەستی کردووە بە بڵاوکردنەوەی بابەتی ئینگلیزی و بابەتی ئەڵێ وەرن فێری ئینگلیزیتان کەم بکەن یعنی خۆی دوو مانگە کۆرسەکەی تەواو کردووە جا کێشەکە لێرە دروستە بێ من زۆر کات ئەڵێم هەموو شتێک پێویستی بۆیە کە تۆ سەرەتا خۆت تایە باش بی ئەنجا بتانی بیگەینی بە بەرامبەر ڕاست لە لە دوای خوێندنی زانکۆ و بە ئیشکردنیشەوە تا ئێستا ڕەنگە یانزە ساڵێک بێت من خەریکم لە فێربوونی زمانە بە بەردەوامیش ڕۆژی وا هەبووە کە بە کە حەوت و هەشتی بەیانی من ئینگلیزیم وتۆتەوە یەکی شەو دووی شەو یانی وازم لێ هێناوە ئەو نە بە ئینگلیزی قسەم کردەوە نە بە کوردی قسەم نەکردووە ئێستەش کە وشەیەک باسەکەم لە بۆ نە لەو سۆشیال میدیای خۆمەوە ئەچم بزانم چۆن ئەخوێنرێتەوە بزانم ڕاستە. بەکارهێنانی ئەم وشەیە چۆنە؟ بەڕاستی teaching و فێرکردنی زمان ئەونە ئاسان نییە وەکو ئەوەی کە ئێستا بە ئەیبینین لە سۆشیال میدیاوە و بەڕاستیش خەڵک ئەبێ خۆی بەشی ئەوە ئاگای لە بارودۆخەکە بێت کە کێ ئەکات بە مامۆستای خۆی مەرج نییە هەموو کەسێک مامۆستایەکی باش بێ بۆ تۆ مەرج نییە هەموو کۆرسێک کۆرسێکی باش بێ بۆ تۆ بزانە چ کۆرسێک review ێکی باشی لەسرە خەڵک سوودی لێ بینیوە ئەجا هەوڵ بە بەشداری بکە و شوێنی بکەوە ئێ تۆ ئەڵێی follow ئێ من کە follow ی بەڕێزتەکەم دیارە من ئەمەوێ وەکو تۆ بم ئەمەوێ ئەو شتانەی کە تۆ باسیەکەی فێری بم کەواتە لە خۆتەوە follow ی کەسێک مەکە کە ئەزانی سوودت پێ ناگەیەنێ. باشە مامۆستا زۆر جار پرسیاری ئەوە کرێ باسی ئەو ڕێگایانەو کرد کە تۆ توانی لێوەی فێر بی بۆ نمونە ئێمە ئێستا کۆمەڵێک زنجیرەی تەلەفیزۆنیمان هەیە بە تایبەتی ئێستا زۆربەی ماڵەکان نێتفلێکسی تیایە و تازەترین بەرهەمەکانی لەبەردەمای وەکو فیلم و زنجیرە دراماکان ومانە بە بۆچوونی بەڕێزتان بە subtitle ەوە سەیر بکرێ باشترە بۆی کە زمان فێربی یان بێ subtitle؟ ئەم پرسیارەم زۆر زۆر لێ ئەکرێت من ئەم خۆم ئەم ڕێگەیەم تاقیکردۆتەوە من ئەزموونی خۆم باسەکەم باش ڕەنگە مامۆستایەکی تر بە جۆرێکی تر بیر بکاتەوە بەڵام کە سەرتا دەستم کردووە بە سەیرکردنی فیلم بۆ فێربوونی زمان چونکە جیاوازە لەوەی تۆ سەیری فیلمەکەی بۆی کە چێژی لێ وەرگری جیاوازە لەوەی کە تۆ سەیری فیلمەکەی بۆی فێری زمانەکە بی. ڕاستە. ڕەنگە فێربوونی زمان لە هەندێک فیلما چێژی نەبێ وەک ئەوەی کە تۆ حەزت لێی بێ بەڵام لێوەی فێرەبی. بابەتی بەکارهێنانی ژێرنووس، ئەکرێ لە سەرەتاوە ژێرنووس بەکار بهێنرێ هەتا ئەو دەقەی کە ئەو خوێندکارە بە ڕادەیەک ئینگلیزیەکەی بەرەو پێش ئەچێ کە وشەکان ئەزانێت و کە گوێی لێ ئەبێ یەکسەر ئەزانێت چ مانایەکی هەیە و دواتر دوای سێ مانگ چوار مانگ ئەتوانێت ژێرنووسەکە لابات ئەو کاتە ئیش لەسەر گوێگرتنی بکات بزانێت ئەتوانێت گوێ بگرێ ئەتوانێت بە گوێگرتن تێبگات بەڵام لە سەرەتاوە بۆی کە تۆ وشەکان فێربی ئاساییە ژێرنووس هەبێت بەڵام ژێرنووسی کوردی نا چونکە ئەزانی وەکو چی وایە وەکو وایە تۆ دوو مریشک بهێنە بەردەمت یەکێکیان حازر بێت جوان جوان برژا بێ یەکسەر بیخۆیت یەکیشیان هێشتا زینوو بێ بێت سەری ببڕی حازری کەی ئەو خوێندکارە ناچێ بەلای ئەمەیانە تەبعەن ئەوە هەڵەبژێرێ کە ئاسانترە تۆ کە ژێنووسی کوردیت هەبێ بەڕاستی ناچی بەدوای ئینگلیزەکەیا بگەڕێی بەڵام کە ئینگلیزەکە هەبوو ئەچی بەدوای وشەکانا سەیریەکەیت ئەینووسیتەوە لای خۆت لە سەرەتاوە کەمێک قورسە بەڵام ڕایی لەگەڵێ. زۆر باشە وەکو خۆشت ئاماژەت پێکرد وتت ئێستا ئێمە دەرچووی خوێندکاری بەشی ئینگلیزیمان هەیە کە لەوانەیە تا ئێستا ئینگلیزیەکەی زۆر باش نەبێت ئایا ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەو پڕۆگرامی خوێندنەی کە لەو زانکۆیانەی ئێمەیا ئەخوێنرێت یاخود ئەمە ئەگەڕێتەوە بۆ سەر خوێندکارەکە خۆی لەوەی کە هەوڵی نەیاوە فێری بێت لەبەرئەوەی ئێمە ئەڵێین زمانەکە تا چەند کەسی بەرامبەرە لەوانەیە دوو ئەوەندە و سێ ئەوەندە خودی خۆت بێت کە بتەوێت فێری ئەو زمانە بیت. ڕاستە ئەونەی من ئاگادارم و خۆشم لە بارودۆخەکەیا بووم بەڕاستی ئەگەر خوێندکار بە نیازی ئەوە بێت کە ئەچێتە زانکۆ لە زانکۆ فێری زمان بێت لە زانکۆ فێری زمان نابیت چونکە جیاوازە زمان جیاوازە لەگەڵ. چوونە ناو detail ی بوارێکەوە. بۆ نمونە ئێستا ئێمە بەشی ئینگلیزی ئادابمان هەیە، بەشی ئینگلیزی بنەڕەتمان هەیە، وەرگێڕانمان هەیە. لەم بەشانەیە تۆ بۆ نمونە دراما ئەخوێنیت، شعر ئەخوێنیت، با بڵێین novel ئەخوێنیت. لەم شتانەوە تۆ ناتوانی فێری زمان بی. تۆ تەنها ئەچیتە ناو کلتور و گرامەر و ڕێزمانی ئەم language ەوە، ئەم زمانەوە. بۆیە من ئەم قسەیە ئەکەم و لەشی بەرپرسم، هەر خوێندکارێک ئەیەوێت فێری زمان بێت لە زانکۆ بەڕاستی فێری زمان نابیت یانی ئەگەر تۆ بەس تەرکیزی تۆ لەسەر زانکۆ بێ ئەگەر ئەتەوێت فێری زمان بیت هەوڵ بە خۆت ئەو ڕێگەیە بدۆزەرەوە ئیتر لە social media بێت بەشداریکردن لە کۆرسێکی ڕاستەوخۆ خوێندنەوەی کتێب بێت لەلایەن خۆتەوە ئەبێ خۆت فێربی بەڕاستی. ڕاستە دەستەکانت خۆش بێ مامۆستا سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی کە هەمیشە ئێوە هاوکاری ئەو خوێندکارانە بن یاخود ئەو کەسانەی ئارەزوومەندی زمانی دووەمن فێر بن سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئەم دەرفەتە و سپاستان ئەکەم. زۆر زۆر بەخێر بێن سپاس.